بەرنامەی ترافیک ئەمجارە باس لە هۆکاری بەشێک لەو ڕووداوانە دەکات کە لە ئەنجامی کەمتەرخەمی شۆفێر و نەبوونی مەرجی توندوتۆڵی بارهەڵگرەکان ڕوودەدات. لەم بەرنامە ترافیک چەند دیمەنێکی نەبێنراوی بەشێک لەو بارهەڵگرانە نیشان دەدات کە لە ئەنجامی کەمتەرخەمی شۆفێرەکان تووشی ڕووداوی سەخت دەبن و زیانی گەورە بە بەرامبەریان دەگەیەنن. ترافیک لەم بەرنامەی ئەمجارە باسی مەرجی توندوتۆڵی بارهەڵگرەکان دەکات، چونکە هەر کەموکوڕێک لە بەشێکی بارهەڵگر ئەگەری ڕوودانی لێ ڕوودەدات. لە کاتی ڕووداوی بارهەڵگریش زیانەکان بەقەد تەقینەوەی بۆمبێکی گەورە ئاسەوار جێدەهێڵێت. ئەو ڕووداوانەی بارهەڵگرەکان دەیخوڵقێنن وەک تەقینەوەی بۆمب زیان و ئاسەوار دروست دەکات. قەبارە و زیانی گیانی و مادیەکانیش چەند جار هێندەی ڕووداوی ئاساییە بەهۆی ئۆتۆمبێلی بچووک. لەبارەی زۆربوونی ئەو ڕووداوانە کە بەشێک لە بارهەڵگرەکان دروستی دەکەن، ترافیک بەدواداچوونی بۆ دەکات. لە بەدواداچوونی ئەمجارەشمان دەمانەوێت شکست و مەرجەکانی توندوتۆڵی بارهەڵگرەکان بزانین. دەپرسین چۆن پشکنین بۆ ئەو بارهەڵگرانە دەکرێت تا لە توندوتۆڵیان دڵنیا بین؟ ترافیک بۆ یەکەمجار ئەو بابەتە باس دەکات و بە شێوەیەکی مەیدانی پشکنینی ئەو بارهەڵگرانە نیشان دەدات و بەدواداچوونی بۆ دەکات. دەچینە بەشی پشکنین لە ڕێگای کەسنەزان لە شاری هەولێر. لێرە پشکنین بۆ هەموو جۆرە ئۆتۆمبیلێکی گەورە و بچووک دەکرێت. سەرەتا دەچینە کارگێڕییە و بەشە و بەڕێوبەری بنکەی پشکنینی کەسنەزان دەبینین. ئیدی لێرە دەمانەوێت بزانین ئەو پشکنینانە چین ئەنجام دەدرێت. هاوکات وا بە ئاسانی لە کەموکوڕییەکان چاوپۆشی دەکرێت لە کاتێک توندوتۆڵی بەشەکانی بارهەڵگر زۆر گرنگە و لێپێچینەوەی لەسەرە، چەندین مەرجی سەرەکی لێرە دیاری کراوە. ئەو مەرجانە لە هەر ئۆتۆمبێلێک تەواو بێت بێ کێشە لە پشکنین دەردەچێت و دەتوانێت دەست بە مامەڵەکانی تری بکات. هەر کەموکوڕیەک لەو مەرجانەش پشکنینی دوادەخرێت تا چاکی دەکات. مەرجەکان لە سلفی بارهەڵگرەکە دەست پێدەکات تا کۆتا مەرج کە بۆریەکە لە سەرەوەی بارهەڵگر بۆ خوارەوەی حەوز شۆڕ کراوەتەوە بۆ دەرکردنی هەوای پیسی بارهەڵگرەکە. پشکنین بۆ هەموو بەشەکان دەکرێت لە تایەکان و دەبڵ و تەواوی سیستمی لێخوڕین. بەشی میکانیکی و ئەلکترۆنی و کارەبای بە چەندین مەرجی پشکنین بۆ دەکرێت. ئەو پشکنینە تەنها ئامانج لێی سەلامەتی شۆفێرەکە و سەرنشین و پیادەڕۆ و کەسانی دەوروبەرە، چونکە زۆرجار لە کاتی تەقینی تایە یان شکست لە بەشێکی بارهەڵگر کارەسات دروست دەکات. لێرە لە بەشی پشکنینی بارهەڵگرەکان سەدان بارهەڵگری جۆراوجۆر نۆرەیان گرتووە بۆ پشکنین کە بەشێکیان بەهۆی دەرنەچوونیان دووبارە هاتوونەتەوە بۆ پشکنین. ئەو سەیارە جار یەکەم هات لە پشکنین دەرنەچووە ئێستا بزانە خاسێتەکانی چاکردیە بەو شێوەی ناوی بستە سەر جادەی ئەو خاسێتەکانتی. لێرە هەموو ئەو پشکنینانە نیشان دەدەین و هۆکاری ئەو ڕووداوەش ڕوون دەکەینەوە. ئێرە یەکێکە لەو شوێنانەی کە پشکنینی ساڵانە و بەردەوامی ئۆتۆمبێلی تازە تۆمارکراو تیایدا ئەنجام دەدرێت. لەو شوێنە نزیکەی 81 جۆر پشکنین ئەنجام دەدرێت بۆ دڵنیابوون لە سەلامەتی و مەرجی توندوتۆڵی ئۆتۆمبێل. سەرەتا لەلایەن پۆلیسی هاتوچۆ پشکنین بۆ لاشەی ئۆتۆمبێلە دەکرێت بۆ دڵنیابوون لە مۆدێل و ڕاست و دروستی زانیارییەکان و سەلامەتیان. ئەو کارەش لەلایەن کارمەندانی بەشی پشکنینی بەڕێوەبەرایەتی هاتوچۆی هەولێر دەکرێت بۆ دڵنیابوون لە ڕاستی بەڵگەنامەکان و دروستی زانیارییەکان. چونکە زۆر جار دەستکاری ژمارەی لاشە و مۆدێل و ڕەنگیان دەکرێت، هەندێک جاریش بۆ دڵنیابوونەوەکە ئەو ئۆتۆمبێلە نەدزرابێت. دەچینە هاتوچۆی هەولێر، لێرە سەبارەت بە چۆنێتی تۆمارکردنی بارهەڵگرەکان و ڕێگەپێدانیان بۆ شەقام، بەرپرسی ئەو بەشە بۆ ترافیک ڕێکار و هەوڵەکان باس دەکات. لێرە لە هۆبەکەمان ئەو ئوتومبێلە بارهەڵگرانە تۆمار دەکرێت، تەنها ئەو گۆڕانکاریانە ڕێ پێدەدرێین کە ڕێگە پێدراوە لە لایەن لیژنەی پشکنین و گومرگ ئەو گۆڕانکاریانە دەردەچن و کاری پێ دەکرێت، بەڵام ئەو گرفتەی ئێستا لەسەر شەقامەکان دەبینرێت زۆر جار ڕەنگە ئەو گۆڕانکاریە ڕێگە پێدراو نەبی گۆڕانکاری لە ئوتومبێلەکەی نەکردبی، بەڵام لە تۆماری بەڕێوەبەرایەتیەکەمان ئەو گۆڕانکاریە تۆمار نەکرایە. لۆیە لە مفارزەکانیش کاتێک کاتێک ساڵیانە لە خاوەنی ئوتومبێلەکە وەردەگرن ئەگەر هاتوو هاوچەشن نەبی متابق نەبی لەگەل ئەو سەیارەی کە لە کاتی ئیجرائات کردن دێتە بەرچاوین ئیجرائاتی لە دژی وەردەگیرێ چونکە گۆڕانکاریەکە لە بەڕێوەبەرایەتی هاتوچۆ تۆمار نەکرایە و لە گومرگەکان کاری پەسندکردنی بۆ نەکرایە. بەڵێ ئەمە دوو جۆرە عەرەبانەمان هەیە، هەیتمان ناوخۆ هەیتمان ئەوڕوپی کە لە ڕێگەی دەروازە گومرگیکان داخل دەبیت. لێرە ئەو عەرەبانانەی کە ناوخۆ لە ڕێگای ئەو کارگانەی کە دروستی دەکەن پشکنینی لۆ دەکرێت ئەگەر داهاتوو گونجاو بیت کۆن نەبی نوێ بی گونجاو بیت ڕەوانی گومرگ دەکرێت لۆی کاری تەسبیتی گومرگی لۆ بکرێت و ئەو ئەوانی کە بیلادیش داخیل دەبن ئەوەش بە هەمان شێوە ئەگەر هاتوو گرفتەکە بی تۆمارکردنەکەی ئەنجام نادرێت و ڕەوانی گومرگی لێ هاتوو دەکرێتەوە لۆی چارەسەری لۆ بدۆزێتەوە. ئەو بارهەڵگرانەی کە گۆڕانکارییەکان ڕێگا پێدراو نین، بەڕێوەبەرایەتی هاتوچۆی شارەکان تۆمار ناکرێت و لە گومرگەکان کاری بۆ ناکرێت، ئەوانە زۆر جار ئەو گۆڕانکارییانە لە دەرەوەی بەڕێوەبەرایەتیەکان ئەنجامی دەدەن و بەبێ ئەوەی لە تۆماری بەڕێوەبەرایەتیەکان و پشکنینەکانی لیژنەکانی پشکنین دەرچووبێت. دوای پشکنینی هاتوچۆ ئۆتۆمبێلە ڕوودەکاتە هۆڵی پشکنینی میکانیکی ئۆتۆمبێلەکە کە لەلایەن کەسانی شارەزای تەکنیکی بە ئامێری پێشکەوتوو هەموو ئەو پشکنینانە ئەنجام دەدرێت کە زۆر گرنگن بۆ سەلامەتی شۆفێر و شەقام. ئەو ئۆتۆمبێلانە ساڵانە پشکنینیان بۆ دەکرێت لە بنکەکانی پشکنینی تەکنیکی خولی بۆ ئەوەی دەستەبەری سەلامەتی خۆت و کەسانی دەوروبەرت بیت. ئەو پشکنینەش بۆ ڕێگریکردنە لە ڕووداوی هاتوچۆ، واتە خۆپارێزیە پێش چارەسەری. نەریمان حوسێن شارەزا لە پشکنینی تەکنیکی و میکانیکی بۆ ترافیک باس لە گرنگی و هۆکاری پێویستی ئەو پشکنینە دەکات. ئەم بارهەڵگرە لە ڕۆژانی ڕابردوو هاتووە بۆ پشکنین، بەڵام دیارە چەند بڕگەیەکی مەترسیداری هەبووە لە پشکنین دەرنەچووە، بۆ نمونە یەک لەوانە برێکەکانی دەرنەچووە، هاندبرێکی دەرنەچووە، ئیتر دووبارە پشکنینی بۆ دەکەینەوە، دەبێت لە مەرجەکانی توندوتۆڵی دەربچێت. ئێستا لێرە ئیستاپەکانی فەحس دەکەین بە ئامێری پێشکەوتوو ئیستاپ و هەندبرێک پشکنین بۆ دەکرێت. وەکو پێشتر باسمان کرد ئەو بارهەڵگرانە کە دێ بۆ پشکنینی PVI ئێمە 94 خاڵی پشکنیان بۆ دەکەن و زۆربەی خاڵەکانیشیان مەترسیدارن و دەرناچێت بارهەڵگرەکە دەبێت بچی چاکی بکاتەوە ئینجا دووبارە بێتەوە پشکنینی دووبارەی بۆ دەکەینەوە دەبێت دەربچێت. ئەم خاڵانەی کە مەترسیدارن دەبێت پشکنینیان بۆ بکرێت، بۆ نموونە وەکو سسپێشنی سەیارەی، ڕۆت و ڤۆڵت و ئیستاباکسلە، بۆلبەرینەکانی تەکەرەیە، ئەمانە مەترسیدارن، هەروەها ئیستاپە، هەندبرێکە، ئەمانەش زۆر مەترسیدارن، قایشی خۆبەستانەوەیە، گڵۆپەکانە بە گشتی، هەر چادۆرەی بارهەڵگرەکە گڵۆپەکانی پشکنین بۆ دەکرێت و لەو چەند ڕۆژە ڕابردوودا لە کورتە ڤیدیۆیەکدا بینیمان بارهەڵگرێک عارەبانەکەی لە کەلەکەی جیا دەبێتەوە، ئەمە زۆر مەترسیدارە. تەبعەن لێرکانە بێگومان ئێمە ئەو پشکینە بۆ ئەمەش ئەکەین ئەمە سنی لە پیمەکەی با بڵێن دەردەچێت عاربانە لە کەلەی جیا دەبێتەوە ئەم سنیەش ئێمە پشکنی بۆ دەکەین دەبێت لە مەرجەکانی توندو تۆڵی دەربچێت پشکنینی ئەم سنیەش بە شێوازێک کە دەبێت بۆشایی نەبێت چونکە ئەگەر بۆشایی هەبێت بە مروری زەمەن یاخود پاش ماوەیەکی کەم بۆشاییەکە زیاد دەکات پیمەکە دەردەچێت ئایا پیمەکەی بۆشایی هەیە یا خوراوە سواوە یان هیلالی سنیە هیلالەکەش جاری وایە دەخورێ ئیتر لە بڕێ چاکی بکاتەوە هیلالەکە بگۆڕیت کە بەڕاستی پارەکەشی زۆر نییە لە دەوری سی هەزارێکە ئەچێ بە پەڕۆیەک بە پەڕۆیەک پینەیەکی ئەکا و بۆ ئەوەی بۆشایی دروست بۆشایەکەی نەمینێ زۆر بەداخەوە زۆربەی شۆفێرەکان کاتی لە پشکنین ئۆتۆمبێلەکانیان دەرناچێت ناڵێم هەموان بەڵام زۆربەیان لە بڕی ئەوەی چاکی بکەنەوە بۆ بەرژەندی خۆیان بەڵام بەداخەوە دەیانەوێت بە فرت و فێڵ سەیارەکە دەربچوێنن. خۆدی کۆکە کۆلایە داینایە لەبەر ئەوەی لەعبی نەکاتن سنیەکەی. بۆ نمونە ئەو سنیە کە باسمان کرد لە بڕی بچی چاکی کاتەوە بە بەڵگە لامانە بە ڤیدیۆ شۆفێرەکە دەچێتە لای هەندێک ناوەستا کە هەست بە بەرپرسیارەتی ناکەن ئیتر لە بڕی ئەوەی چاکی کاتەوە ئەوێت ئەوێت بە فێڵ بە تەڕەکە بازی لێرە دەربازی کات وەکو باسم کرد لە بڕی ئەوەی شۆفێرەکە سەیارەکەی خۆی چاکی بکاتەوە بۆ ئەوەی بە پاراستنی سەرۆت و سەر و گیان و ماڵی خۆی ئەچێت بە وێت بە تەڵەکەبازی ئۆتۆمبێلەکەی لێرە دەرباز بکات و دەری بچێنێت ئەچێت بە لە جاتی هیلالەکەی بگۆڕی یان لە جاتی پیمەکەی بگۆڕی دەچێت بە لەحیمێکی تەنک پڕی ئەکاتەوە یاخود دەچێ پلێتی تەنەکەی قۆدی بپسی لە کەلێنەکەی دانێ یان بە پەڕۆی بە قوماشی ئەو پیمەی دەورە لێدا و دەوێت بۆشایەکە نمینێ زۆر بەداخەوە ئەمە زۆر مەترسیدارە وەکو باسم کرد چەند ڕۆژێک پێش ئێستا ئەو کەلەیە لە عاربانەکەی جیابەوە هۆکارەکانی ئەمەیە کە شۆفێرەکان کەم تەرخەمن هەندێکیان بەڕاستی و هەندێکیان لە فیتەرەکان یاخود بێن لە حەدارەکان. هەست بە بەرپرسیارێتی ناکەن ئەمە زۆر مەترسیدارە. ئەندازیار باس لەو پشکنینە دەکات و تیشک دەخاتە سەر گرنگی ئەو تەکنەلۆژیایە و ترسی خەڵک لە ئەگەری هاتنیان، لە کاتێک ئەو کارە بۆ پاراستنی سەلامەتی هاوڵاتیان و شۆفێران. هەر کەموکوڕیەک لە بارهەڵگر هەبێت زۆر مەترسیدارە بەڕاستی هەر کەموکوڕیەک هەبێ بۆ نمونە بۆ ئەگەر ئیستاپی نەبێ یان هەندبرێکی نەبێ چونکە ئەمە ئۆتۆمبیلەکە نەگەڕێتەوە زیانێکی زۆر گیانی و ماڵی زۆری دەبێت لە بۆیە زۆر زۆر گرنگە پشکنین بۆ ئۆتۆمبیل بکرێت بەگشتی بارهەڵگریش هەروە بە تایبەتی چونکە خاڵەکانی مەترسیدارن وەکو ئەوە وایە بۆ نمونە باسی خاڵێکی بکەم ئەگەر تایەی بارهەڵگر ئەو پەستانەی ناو تایەکانی هەوایەکەی هەشت باڕە ئەم هەشت باڕە کاتێک کە ئەو تایە بتەقێ ئەگەر هەر هاوڵاتیەک هەر شۆفێرەکە خۆی لە نزیکی تایەکە بێ بتەقێت وەکو قومبەڵەیەک وایە دەتەقێتەوە و دەبێتە هۆکاری گیان لەدەستدانی ئەم کەسەی کە نزیکە لە تایەکە یاخود بۆ نمونە لە ڕێگایەک جوو دووڕ ئەڕوات کاتێک ئیستاپی نەمینێ برێکی نەمینێ کارەساتی زۆر دڵتەزێنی زۆر مەترسیداری لێدەکەوێتەوە و چەندی جاریش لە ڕاگەیاندنەکان گوێبیستی بووین کە بارهەڵگر بەو شێوازە بووە کارەساتی زۆر مەترسیدار و زۆر دڵتەزێنی لێ ڕوویداوە زۆر بەداخەوە. ئاماژەکانی سوڕانەوە یان brake ئەو bug light انە لایتەکانی ئەو فسفۆڕانەی زۆر زۆر گرنگە بۆ بار هەڵگر لە کاتێک کە پێویستت بە سوڕانەوەیە دەبێت ئاماژەکانی سوڕانەوە هەڵ دابگیرسێنیت بۆ ئەوەی ئەو شۆفێرەی لە دواوەی خۆتە تاکو بزانێت بەڕێزت بە نیازی چی بۆ کام لا دەسوڕێیەوە. دێین لێرە باسی خاڵێکی تری مەترسیدار دەکەین کە ئۆتۆمبێل لێرە دەرناچێت یەک لە خاڵە گرنگەکان تایەکە ئێستا ئەم ئۆتۆمبێلە ئەم تایە لە پشکنین دەرنەچووە زۆر مەترسیدارە وەکو باسمان کرد ئەم تایە ئەگەر بتەقێت وەکو ئەوە وایە کە قومبەڵێک بتەقێتەوە هەر هاوڵاتێک لێ نزیک بێت دەبێتە هۆی گیان لەدەستدانی یان زامدارکردنی. بەپێی ئاماری کۆمپانیاکانی پشکنینی ئۆتۆمبێل لە شاری هەولێر، لە ماوەی یەک مانگ نزیکەی 30 هەزار ئۆتۆمبێل پشکنینیان ئەنجام داوە لە شارەکانی هەولێر و دهۆک و سۆران. لەو ژمارە تەنها پارێزگای هەولێر زیاتر لە 20 هەزار ئۆتۆمبێل پشکنینیان بۆ کراوە. لە پارێزگای دهۆک نزیکەی 7000 ئۆتۆمبێل پشکنینیان ئەنجامداوە. لەو ژمارەیەش بە سەدان ئۆتۆمبێل پشکنینیان بۆ دووبارە کراوەتەوە بەهۆی کەموکوڕی لە مەرجی توندوتۆڵیان. سەرچاوە سەرەکییەکانی بەشداربوو کە بەرپرسیارن لە ڕووداوی هاتوچۆ بریتین لە، شۆفێر، ڕێگا، ئۆتۆمبێل. ئامار و هەڵسەنگاندە نێودەوڵەتییەکان لەم بوارەدا ئەوە دەردەخەن کەوا 60% بۆ 80% ڕووداوەکان هۆکارەکەی مرۆڤە. 5% بۆ 15% هۆکاری ڕووداو ڕێگایە. 20% بۆ 30% ڕووداوەکان هۆکارەکان باری تەکنیکی مەرجی توندوتۆڵی ئۆتۆمبێلە. لە جیهانی ئەمڕۆماندا سەلامەتی هاتوچۆی هاوڵاتیان و دڵنیابوونیان لە هۆکانی گواستنەوە بۆتە بەشێک لە پێداویستیە هەرە گرنگەکانی ئەو سەردەمە کە بە سەردەمی زانست و تەکنەلۆژیا و سوود وەرگرتن لە ئامێرە نوێکانی داهێنراو بۆ پێشکەشکردنی خزمەتگوزاری و تێرکردنی خواست و پێداویستیەکانی کۆمەڵگا بە تاک و کۆ دادەنرێت ئەوەندەش گرنگی بە ڕێوشوێنی یاسایی و دابینکردنی سەلامەتی هاتوچۆی هاوڵاتیان دەدەن چونکە بەهۆی زۆری ڕووداوەکانی هاتوچۆ مرۆڤایەتی لەبەردەم هەڕەشەیەکی گەورەدایە کە ساڵانە بە ملیۆنان کەس دەبنە قوربانی، ئەمەش ئەرکێک بۆ ئەوەی ژیانی هاوڵاتیان لە هاتن و چووندا سەلامەت بێت. هەڵمەت پێنج هەمڕێ پێنج. چەند لە مێژ دەبی ئەمە ئەنگۆمان ئاگادار کردەوە هەشتا لەو لایە بڕۆ لە side ی خۆت بڕۆ ماشەکە ئەتو دەبی لە خەت سەریعی بڕۆی ئەو هەموو قەلەبارەتە دروست کردبوو ئەو هەموو زەعامێ دروست کردبوو سیارە لەولایە دەڕۆی ئەم لوێ برا کاکە مشکلەیە سیارە لەولای بڕۆ ئەتو کو دێنی سیارەی بچوک لە دەستە ڕاستی تو بڕوا کارەساتە ئەتو مەجال بدێ سیارەی گچکە لە سیا لە دەستە ڕاستی تو بڕوا کارەساتە ئەتو بۆ خۆت مەجال بدێ چونکە ئەتو توشی ڕووداو دەبی ئەویش توشی ڕووداو دەبی ئەخی ناخە لە سرێژمێ ڕاهاتی سەر هەردوو چاوم وەڵا مێوانیشت دەکەین سەرچاوم بێ بەس دەبی ئەتو مشکلە لە بۆم دروست نەکەی کە هاتیە وڵاتەکەم شارەکەم ونیە چاوەکەم ئەتو عەزیزی برایم نی بەخێر بێ سەر چاو بەس کە لە خەتی لۆ دیاری کرا لۆیان دەربڕۆ ئێمە ڕات ناگرین. سەر بارەگرە زەردەم لۆ ڕاگرەکە ماوەیەکی زۆر لە خەسەری دەڕۆ کێشە دروست دەبێت لەسەر خۆ ڕایگرە مەسافەکی زۆر ئینجا ڕایگرە مادنێ برا باش احوالك وضعك تكوا ونو سريع درويشتي لسه شندل أدبي ولا خد سريع بروي ها صار لبوتو دان ريال لو زاد بروي تخوا ها يعني زميل زميل قبول دەکات و ئەوها تعدە لە جادێ بکەیت ونیە چاوەکەم بەداوای لێبوردن دەبیت یعنی بە چەندین چەندین چەند ئێوە نییە چەند لە مێژە ئەمە ڕێنماییتان دەکەین کە لەسەر خۆ بن لە سایدی خۆت دەڕێ نییە داوا لێ دەکەین کە لەسەر خۆ بڕۆی پابەند ڕێنمایەکانی هاتوچۆ بی نیە چاوەکەم یعنی بە مەسافەکی زۆریش ڕۆیشت دەکەن ئەمە ڕامان نەدەگرتی گوتمان بەشکەم سایدی خۆی دەگۆڕی هەر سایدی خۆت نەگۆڕی بەردەوام بووی لەو غەڵەتێ نیە چاوەکەم باشە ئاگاداری خۆت. کاکە ماندی نەبی باشی برای من ئەحواڵت عاتڵە ئەرێ وڵای ئەو جاینەم تەقیەوە لە سناعی لە بۆم دەینیتم دەبەستم و دەڕۆین باش ئەگە لە گەرم بی ئەزیەت نەبی ئێستا ئەو برایە بەڕێزە ئۆتۆمبیلەکەی پەکی کەتیە جوان ئۆتۆمبیلەکەی پارک کردیە بەڵام کێشەکەی ئەوەیە مسەلەسی دانەنایە سێگۆشەی ئاگادارکردنەوە ڕاستە بەڵێ من تازە عاتڵمە پێتە بەڵێ پێمە بڕۆ بیهینە داینێ. دوو کەمتەرخەمیمان لێ بەدی کرد، تابلۆیەکەی ڕوون نەبوو. ئەمە لێمان دیارە کە ئۆتۆمبێلی بارهەڵگر زوو زوو تابلۆیەکانی دواوەیان نەک پێشەوە زوو زوو پیس دەبیتن ئەوانەی کە باری بار دەکەن بەڵام دەبیتن لە پێش چاویمە ژمارەی تابلۆی ڕوون بی نابی نادیار بی دەبی ئەوانیش پابەند بن بۆی زوو زوو پاکی بکەنەوە ژمارەکان دیار بی یعنی زۆرترین بەجێهێشتن لە بۆ ڕەسیفی 30 سانتیم بی کەمتریشت بەجێهێشتیە دەستت خۆش بی شوێنەکەت سەرە ڕوکن نییە ئەو شوێنەی لێت ڕاگرتیە هیچ هێمایەکی ئاگدارکردنەوەی تێدا نییە کە وەستان تێیدا قەدەغەیە و ئەو هێمایەشت دانا تابلۆیەکەشت دیارە. لەولا دەست عاتر بووم لە بەعرفەی ڕاهاتیم مەبەست ئەوان کە جێیەکان جادە نەبوو لێ ڕاگری لە باندی هاتم لێ ڕاگرتم ساز کردی. دەستت خۆش بی بەڕێز بی. پێمان خۆشە ئەوها لە پابەند بن باشە هیچ پێویست نییە لە خزمەت. ئاسۆ سێ. بەڵێ سەیدی. چاو کراوە بن هەر حاڵەتێکی نەشاز و سەرپێچیتان دیت لە بارهەڵگرەکان ئاگادار بن لێپێچینەوەیان لەگەڵ دەکەین. حاڵەتەکی دیکەمان هەیە پێویستە بارهەڵگرەکان پابەند بن پێوەی ئەویش کاتێک هێما لێدرابوو لەو شەقامە ناتوانیتن داخیل بی. دیارە ئەو شەقامە گونجاو نییە لە بۆ تێپەڕینی ئۆتۆمبیلێکی بارهەڵگر ئەوە دوو حاڵەتی هەیە یەکەکیان هەر ناتوانێت داخل بێ بە هیچ شێوەیەک ئەو شەقامە گونجاو نییە لە بۆوی دووەمینیان کات زۆر شوێن هەیە لە ڕۆژدا چۆڵە ئاساییە ئەو ئۆتۆمبیلە بارهەڵگرانە بەوێدا تێپەڕ بن یان بە پێچەوانەوە شەوەکەی چۆڵە کاتیان لە بۆ دیاری کرایە پابەند بن بەو کاتانە لۆ نمونە شارۆچکەی عەنکاوە هیچ ئۆتۆمبیلێکی بارهەڵگر لە شەوان ناتوانێت داخیل بیتن. خاوەنی بارهەڵگر، ئۆتۆمبیلەکەت ڕاگرە. ئۆتۆمبیلەکەت ڕاگرە بارهەڵگر. تووشی حادیسەی بی خوا نەخواستە شتەک بی بە دەیان تەختیتم کردیە 100% توی مخالف دەکەم سوولەشی لە بۆ دەکەین لەبەرەوەی لەسەر سەعاتەک بکەنەوە جارە قانون قانونە هاوکاری دەکەین هاوکاریەکە ئەوەیە ڕێنماییەکە دەدەینێ و کەمتەرخەمی دیکەشت هەیە دەکرێ ئەوان بە ڕێنمایی بدەینە جەنابت. بڕۆ تەنیشتی دیارە نیەتی نییە ڕابگری هەوڵ دەدەین ئۆتۆمبیلی بار هەڵگر ئۆتۆمبیلەکەت ڕاگرە. چی مخالفێکم کرد بێ ئەمە داوا لێبوردن بێ نازانم. ئاخر تاوان لەگە مخالفە فەرقی زۆرە تاوان نەکردیە ئەمە داوا لێبوردن شێوازی ڕۆیشتن مادەم لە سلێمانی شادری مێوانی بەخوا شارەزانیم واللە شارەزانیم. براکەم هێڵی خێرا ئەو ئۆتۆمبێلانە بەکاری دەینن کە بچوکن تایبەتن ئەو ئۆتۆمبێلانەی کە بارهەڵگرن پێویستە لەسەریان لەسەر هێڵی سەبر بڕۆن هێواش لە دەستە چەپ وانە ئەوەی قسەکەی تۆ لەسەر چاوانم ڕاست دەکەی وەکو ئیجرائاتیش ئێستا پێویستە ئەمە وەسڵ لە بۆ جەنابت بکەین بەڵام هەرچی بۆم بکەن بە چاوان خەڵکی قەڵازێم قەڵازش بە خۆ دەزانی بەڵێ وا گەورە نییە ئەمە لەبەرەوەی لەوێ ڕاهاتی و شارەزا نەبووی هاوکاری جەنابت دەکەین پسولەت لە بۆ ناکەین لە رێگەی ئامێری سزادانەوە سزایەک هەژمار دەکەین بەڵام سولەت لە بۆ ناکەین جارەکی دیکە دیسان بێیەوە ئێرکانە و ببتە تەکلیف لەسەر. سێ ساڵیش لەو یەکەو کەرتە بمێنە. سەر هەردوو چاوم پابەند بە بە ڕێنمایەکانی هاتوچۆ. چونکە ئەتوو تەماشا سەیرەکە لەوەی دابوو ئەتوو هەر دەسوڕایەوە لە بۆ دەستە ڕاست وانەبوو هاتی هەر دەهاتێ دەستە ڕاست کە دێ دەستە ڕاست دەستە ڕاست دەگرم لۆ لە دەستە چەپ ڕا بە پێش ئۆتۆمبیلی کە کەومەوە هەڵەیە غەڵەتە وانیە؟ سەرچاو فەرموو. دەست خۆش ئەم مەمنونم. هۆکاری ڕووداوی ئەو بارهەڵگرانەی کە کەمتەرخەمن مەرجی توندوتۆڵی ئۆتۆمبیلەکانیان یەکەم دووەمینیان پابەندنەبوونیان بە ڕۆیشتنیان لە شەقام side ێک پێویستە لی بڕۆن یان side ێک پێویستە لی نەڕۆن کاتە کە دەبیتە هۆی ڕووداوی هاتوچۆ بارهەڵگرێک کارەساتەکی گەورەتر ڕوو دەخولقێنیتن لە چاو سەیارەیەکی بچووک چونکە پێکدادانەکە زەبرەکە کوشندەتر دەبیت. ڕێنماییمان ئەوەیە کە پابەند بن بە یاساکانی هاتوچۆ چونکە یاساکانی هاتوچۆ زامنی سەلامەتی شۆفێر و پیادە و سەرنشین و هەموو لایەنەکان دەکاتن پابەند بوونیان بە یاساکانی هاتوچۆیە پابەند بوونیان بەوەی کە دائیمەن چێکی چێکی ئۆتۆمبیلەکانیان بکەنەوە لە مەرجی تونند و تۆڵیان لە هەزەی زۆر جاران لێبوونەوەی عربانەکەیتی جا قاتڕە و مەقتوڕەیە یاخود عربانەی یەکەمیتی کە بە ئۆتۆمبیلەکەی وەیە یاخود شێوازی ڕاگرتنیان شێوازی ڕۆیشتنیان لە شەقام ئەوانە هەمووی حاڵەتی سەرپێچینە کە دەبنە هۆکاری ڕووداوی هاتوچۆ. هۆکارەکانی ڕووداوی هاتوچۆش کە دروست دەبن بە دڵنیایەوە ئەو کەسە کەمتەرخەم دەکرێتن کە سەرپێچی کارە. لە کۆتاییدا بەرنامەی ترافیک دوای بەدواداچوونی بۆ گرنگی پشکنینی ئۆتۆمبێل و کێشە و گرفتەکان ئەوە خاتە ڕوو، ئامانج لەو بەدواداچوونە بونیادنانی کۆمەڵگەیەکی تەندروست و سەلامەتە لە ڕووی هاتوچۆ و نەهێشتنی ئەو جەنگەی سەر شەقام کە بەردەوام هەڕەشە لەسەر گیان و سەلامەتی شۆفێر و پیادەڕەوە. بۆ ئەوەی ژینگەیەکی تەندروست و سەلامەتی هاتوچۆ بەدەست بهێنین پێویستە پابەند بین بە ڕێنمای و یاساکانی هاتوچۆ بۆ ئەوەی نەبین بە قوربانی هۆکارەکانی گواستنەوە و هەوڵدەین سوود لە لایەنە باشەکەی وەربگرین و بەدووربین لە خراپ بەکارهێنانی.